نەخۆشخانەی چی نوێی خێرخوازیە لە شارەدەی عنکاوە لەلایەن مەتران بە شارمە تێوەردەوە ڕادەستی بەرەوبەراتی گشتی تەندروستی هەولێر کرا بۆ ئەوەی تایبەت بکرێ بە توشبووانی ڤایرۆسی کۆرۆنا. نەخۆشخانەکە مەیدانیە بە ناوی مەریەمانە. بەڕێوەبەری گشتی تەندروستی هەولێر وردەکاری نەخۆشخانەکە دەخاتە ڕوو. هۆڵێکی تایبەت کراوە بۆ ئەوانەی کە نەخۆشی وەکو چاودێری چر پێویستیان بە سیپاپ و بایپاپ و ئەوانە دەبێتن. تا ئێستاکە دەتەخت لەوێن دەر ئامادە کراوە، جگە لەوەش هەوهۆڵی تریشیان هەیە ئامادە دەکرێتن لە خلالی چەند ڕۆژی داهاتوو، ئەویش 20 تەختی تر دەبێتن لە بۆ سیپاپ و ئەوانە. جگە لەوەش لە زۆربەی ئەو شوێنانەی کە نەخۆش داخل دەکرێتن ئۆکسیجین دابین کراوە و دەتوانین نەخۆشی لێ دابنرێت. نەخۆشخانەکە لەلایەن کۆمەڵەی ڕەحمەی کلدانی و دروست کراوە. لە توانایدایە 80 تا 100 توشبووی ڤایرۆسی کۆرۆنایی تێدا بخەوێندرێت. ڕاوێژکاری مەتران و جێگری سەرۆکی ڕەحمەی کلدانیش دەڵێت ئەوەی کردوومانە ئەرکێکی نیشتیمانی و ئاینیە. ئەرکێکی نیشتیمانی، ئەرکێکی ئاینی وای کرد کە مە فکری ئەو شتە بکەنێت، چونکە دائیمەن مەوقفی کەنیسە ئەوەیە دەبی بەشێک لە کۆمەلگا بیتەن. ئەو فکرە هات بۆ هاوکاریکردن خەلک، بۆ هاوکارکردنی حکوومەت، هاوکارکردنی کۆمەلگا. ئەو فکرە هاتەوە و الحەمدللا توانیتمان هەندێک امکانیت بە هاوکاری خێرخوازان، هاوکاری خەلکان توانیتمان بە ماوەیەکی زۆر کورت ئەم شوێنە دابین بکەینەوە. ئیشەکە گەورەیە، دەستێک بەتەنیا ناتوانین شەپ لە لێ بداتن بە هەماهەنگی هەموو لایەک. ئینشاءڵا مادام ئەمە نیەتمان خزمەتکردنی هاوڵاتیانە لەو پەتایە قورتار بین، بە تاکید دڵنیام ئەمە دەتوانین ئەو شتە کارەکە جێبەجێ بکەینەوە و ئینشاءڵا سەرکەوت دەکەن بە هەمەت هەمومان. لە نەخۆشخانەی مەریەمانە سەرجەم پێداویستە پزیشکەکان لەلایەن کۆمەڵەکەەوە دابین کراوە و تەندروستی هەولێریش پزیشک و کارمەندەکانی بۆ دابین کردووە. ئێستا نەخۆشخانەکە بۆ وەرگرتنی نەخۆش ئامادەیە. زیادبوونی ژمارەی توشبووانیش لە پارێزگای هەولێر وا دەکات زووتر ئەم نەخۆشخانەیە توشبووانی ڤایرۆسی کۆرۆنا وەربگرێت. نەورۆز عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.